ئازیزان و خۆشەویستان لە تەوەر یەکەم لەگەڵتان بەردەوام دەبین و باس لە بابەتێکی تەندروستی دەکەین ئەویش لەدەستدانی هەستی بیستنە کە هەستی بیستن لە پاڵ چوار هەستەکەی ترا یەکە لە هەستە گرنگەکان و نیعمەتەکانی خوای گەورە کە بە ئێمەی مرۆڤی بەخشیوە کە هەر لە سکی دایکمانەوە ئێمە هەستی بیستنمان ئەکەوێتە کار هەر لە چوار مانگیەوە یاخود لە چوارەم مانگی کۆرپەلە لە سکی دایکیا هەستی بیستنی هەیە هەست بە ئەمەم نەزانی بوو لەنیە. دەوە زانیاریەکە بۆ تۆ بینەرانیش کە هەر لە چوار مانگیەوە لە سکی دایکیا گوێی لە ملەکانی خوێنێ بێ گوێی لە جوڵەی گەدی دایکی ئەبێ گوێی لە جوڵەی خوێن دەبێت لە وێڵاشەوە کە هاتوچۆ ئەکات و هەروەها لە 24 هەفتەی واتە لە حەومانگیە بە تەواوەتی هەستی بیستنی ئەم منداڵە کامل ئەبێت و وە گەشە ئەکات و یەکێکە کەواتە هەستی بیستنی کە لە هەستە زۆر گرنگەکان و بزانین ئایا لە چ تەمەنێکەوە زیاتر دەکرێت هەستی بیستن لە دەست بدرێت یاخود ئەو هۆکارانی کەوا دەکات هەستی بیستن لە دەست بدەین هۆکارەکان چین و بە تایبەتتر ئەگەر منداڵێک هەستی بیستنی لە دەستدا بێت چۆن دایک و باوک درک بەم بابەتە بکات گرنگ زانیاری زیاتر و گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین بە میوانداری پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی لوت و قوڕگ و گوێ دکتۆر هەردی سیروان کە لە ستۆدیۆ لەگەڵماندا زۆر بەخێر بەخێر بێی کاک کاک دکتۆر. دکتۆر سەرچاوەکان. کاک زۆر با سەرەتا بزانین هەستی بیستن چییە و لە زانستی پزیشکیدا چۆن وەسفی کراوە؟ بەڵێ هەستی بیستن وەکو هەریەک لەو پێنج هەستەی تر کە ئەوانیش بینین، بیستن، بەرکەوتن، تامکردن و بۆنکردنە، دوو هەستی تریش باس کراوە کە ئەوانیش هەستکردن بە ناخی خۆت وەکو ئەوەی هەستکەی کە تات هەیە، هەستکەی برسیتە، هەستکەی گەرماتە، لەگەڵ هەستی هاوسەنگییە کە ئەمیش هەر بەشێکە لە هەستی بیستن یان دەماری بیستن و هاوسەنگی ئێمە یەک پێناسەی بۆ ئەکەین ئەو هەستانە کە مرۆڤ مامەلە لەگەڵ دەوروبەری ئەکات، گفتوگۆ ئەکات، و تێئەگات لە دەوروبەری. وەک وتت ئەمە هەر لە سکی دایکیەوە مناڵ ئەم هەستەی هەیە و لە سەرەتای لەدایک بوونەوە لە یەکەم دەقەی لەدایک بوونەوە کە دەرگایەک بێ کادرێ یان یەکێک چەپڵەیەک لێیات جوڵەیەک هەیە سەوتێک هەیە لە ماڵەکەیە وەک ئەوترێ مناڵەکە داچڵەکێ مناڵەکە هەستی بیستنی هەیە و ئاگای لە دەوروبەرێتی تاوەی ئەگەر سەوتێک هەبێت مناڵەکە هادی ئەبێتەوە ئەمە ئەو هەستەیە کە مرۆڤ مامەڵاکات لەگەڵ دەوروبەریا و هەر لە سەرەتای لەدایکبوونیەوە هەیە. وەکو کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک گرفت هەیە بۆ لەدەستدانی هەستی بیستن دوای یەینە سەرەوە. زۆر زۆر باشە کاک دکتۆر بابەتێکی گرنگی باس کا هۆکاریشم جەنابیشە ئاماژەت پێکرد یانی لە سکی دایکیەوە یانی ئەم مەرحەلەیە زۆر زۆر گرنگە دایک ئاگاداری کۆمەڵێ شت بێت ئەو شتانە چین کە ئەبێ ئاگاداری بێت بۆی کە منداڵەکە هەستی بیستن لە دەست نایە دواتر ئەنی زۆر جار منداڵ هەیە بە هۆکارێک زەختێک نازانم چین ئەوانە دەبێتە لە دەستدانی هۆکاری بیستن بۆ منداڵ. بەڵێ زیاتر ئەوە چاودێریکردنی دووگیانی ئەو فترەی دایکەکەیە کە لە مەرحەلی نۆمانگی دووگیانیە و بە تایبەتتر لە سێمانگی بیدایەتە کە ئەندامەکان دروست دەبێت و ئەندامەکانی هەموو جەستە و لە ناویشیا گوێی ناوەوە و گوێی دەرەوە و هەموو بەشەکانی تری گوێ کە بە ڕاوێژی پزیشک کۆمەڵێک دەرمان بەکاربهێنێت کۆمەڵێک خواردن و دوورکەوێتەوە لە جگەرە و بەکارهێنانی ئەلکهول لە فترەی دووگیانە و هەموو بەکارهێنانی دەرمانێک بە ڕاوێژی پزیشک بێت بە تایبەتی و دەرمانانی کە دژە بەکتریان یان بۆ هەنێک حاڵەتی زەخت دەرمانی کیمیاوی دەرمانی وەکو ئەسپرین کۆمەڵێک دەرمانە لەوەچە سادە بن بەڵام ئەبێ بە ڕاوێژی پزیشک بەکاربێت چونکە تەسیرەکەنە سەر گوێچکەی ناوە و گەشەی گوێچکە. هیچ زەختێک شتێک لە دەرەوە ئەبێتە پایزی لە دەستدانی؟ هەموو بە زەڕبەیەک هەموو زەبرێکی دەرەکی ئەگونجێت زەرەریش بە مناڵەکە بگەیەنێت ئەوانەش بەڵێ ڕەنگە هۆکار بن. باشە دکتۆر هۆکارەکان چین بۆ ئەوەی کەسێک یاخود تاکێک هەستی بیستن لەدەست بدات؟ وەکو هەستی بیستن کە لەدەست بات ئێمە پۆلێنیەکەین بە چەند شێوازێک ئەویش لە ڕێی پێکهاتەی گوێچکەوەیە هەر لە گوێچکەی دەرەوە گوێچکەی ناوەڕاست یاخود گوێچکەی ناوە ئەگونجێت هەر لە گوێچکەی دەرەوە ئەو مۆمەی کە ڕۆژانە پاکێکاتەوە کەسێک بە گوێچکە پاکەرەوەیەک ئەگەر زۆر بێت و کۆبێتەوە ببێتە هۆی کپبوونی گوێچکە هەوکردنی گوێچکەی دەرەوە و سووربوونەوەی گوێچکە کە ئازاری لەگەڵایە ڕەنگە ببێتە هۆی لەدەستدانی هەستی بیستن، هەوکردنی گوێچکەی ناوەڕاست و دڕانی پەردەی گوێچکە لە زەبرێکەوە، لێکترازانی ئێسکەکانی گوێچکەی ناوەڕاست ئەویش هەر لە زەبرەوە و یاخود لە ڕێی هەوکردنێکی درێژخایەنەوە کە دڕانی پەردەی گوێچکەی لەگەڵایە. ئەمانە هۆکارەکانن کە تایبەت بە گوێچکەی ناوەڕاست و گوێچکەی دەرەوەن. ئەی بۆ ماوەی؟ ئەویان ئەکەونە زمنی ئەوانی کە گوێچکەی ناوەوەن یاخود ئێمە پێڵین دەماری بیستن کەسێک کە ئەوەی کە لە ناو خەڵکا زۆرتر باوە لە دەماری بیستنی لاواز بووە ئەمە هەم خانەکانی گوێچکەی ناوەوەن هەم ئەو فایبەرانەی یان ئەو ڕیشاڵانەی کە دەمارەکە بە مێشکەوە پابند دەکات کە دوو لە حاڵەتە هەرە باوەکانیان ئەوەیە کە کەسەکە لەگەڵ تەمەن لەگەڵ هەڵکشانی تەمەنە هەستی بیستنی لاواز ئەبێت یاخود بەرکەوتنی هەیە یا شوێنی ئیشەکەی وایە کە لە شوێنێکی ژاوەژاو و دەنگە دەنگی بەرز و کارگەیەکە ئیشەکات کە ڕادەی ئەو سەوتەی کە گوێی لێ بێت سەرو 85 یا 80 دەسیبڵ بۆ 8 سەعات زیاتر بێت یان لەگەڵ یەکەم بەرکەوتنی سەوت سەوتێک یان دەنگێک کە لە 130 دێسیبڵ زیاتر بێت ئەمانە ئەبێتە هۆی کەەوەی کە لە دەستدانی هەستی بیستنە بەهۆی ژاوەژاوەوە ئەمە لە دوو حاڵەتە هەرە باوەکانن کە بۆ دەماری بیستنن کۆمەڵە حاڵەتی تریشمان هەیە وەکو نەخۆشی جینات بێت یان بەکارهێنانی دەرمان وەکو باسمان کرد کە ئەسپرین بێت یان مدەڕیر بێ ئەو حاڵەتانە یان کۆمەڵێک چارەسەری کیمیاوی کۆمەڵێک دژە بەکتریا یان لەگەڵ هەر هەوکردنێکی ڤایرۆسی کە بەتایبەت لەو سەردەمانی پێشووترا لە کۆرۆنا لە سوورێژە سوورێژەی ئەڵمانی کۆمەڵێک ڤایرۆسی تر ئەبێتە هۆی لە دەستدانی هەستی بیستن یان بەکارهێنانی کۆمەڵێک مەواد کۆمەڵێک دەرمان ئەمانەش بە هەمان شێوە. باشە کێن ئەوانەی کە دەکرێت دووچاری زوو زوو ببنەوە لەوەی کە هەستی بیستن لەدەست بدەن؟ ئەو کەسانە ئەگونجێت هەستی بیستکردنیان هەستی بیستنیان لەدەست بن کە وەکو وتم بە نموونە چەند حاڵەتێکی تریشمان هەیە ئەگەر بینە سەری ئەوانەیە کە لە پڕ هەستی بیستنی نامێنێت وەکو چۆن جوڵەی لایەکی لەشی ئەوەستێت ئەوەش کە جوڵەی لایەکی یان جوڵەی لایەکی گوێچکەی یا هەردوو گوێچکەی لە دەست ئەیا یان ئەوانەی کە زۆرتر ئەگەرن کە کرێکارێکە لە شوێنێکا ئیشەکات ژاوەژاو و دەنگە دەنگێکی زۆری هەیە یان ئەوەی کە نەمانی هەستی بیستن لە خێزانەکانیانە هەیە بە نمونە باوکی یان باپیری یان کەسێکی نزیکی خۆی لە بنەماڵەی خۆیان و لە سلسلەی شەجەری ئایلەی خۆیان کە بیستنیان قورس بووە ئەمەش ئەگونجێت لە ئایلەکانەوە بە تایبەتیوانی کە زەواجی نزیکیان هەیە کە هەستی بیستنیان پێش کەسی تر لەدەست بن. کاک جۆر کەسێک کاسبکارە لە شوێنێکا تاوەکو ئێوارە تەنەکە چییەکە بۆ نمونە ئیشێکە تەقە تەقێکی زۆر زۆر ینی زۆر جار گوزەرەکەی بۆ شوێناڵی باشەمە چۆن ماوە چۆن گوێچکەیان ماوە ینی هەرچەندە من ڕاهاتنە بەڵام ئەمانە یعنی ئەم جۆرە ئیشکردنە ئەبێتە بایسی ئەوەی بە چەند قۆناغێک زووتر لە تەمەنی پیریدا هەستی بیستن لەدەست بدات؟ بەڵێ ئەمانە تەسیر لە دەماری بیستنیانەکات شەرت نییە وەکو لە دەستدانی هەستی بیستن هەستی پێ بکەن لە گەنجا زیاتر بە ئەوەی لە خەڵکا باوە لە گیزەگیزی گوێچکە کە سەرخەمە سەر سەرین لەبەر گیزەگیزی گوێچکە و لەبەر سەوتێک لە گوێچکەما وەکو زەنگێکی بەردەوام لێ یاد خەوم لێ ناکەوێ ئەمەش ئەو شوێنانەی یان ئەو کرێکارێکە لە مەعمەلێکە ئیشەکات یان کاسبکارێکە وەکو وتت تەنەکە چییەکە سەوتێکی بەرز بە ڕۆژانە هە سەعات تا دە سەعات دایمە سەوتی بەرزیەتە گوێچکەی چەند ڕێنماییەک هەیە بۆ ئەوە کە ئەتوانێت چۆن لەحیمچییەک لە کاتی لەحیمکردنا عەینەک بەکارێنێت ئەویش لە کاتی بەکارهێنانی ئەو لە کاتی شوێنی ئیشەکەی وڵاتان سەماعێک بەڵێ لە ئێمە زۆر ئەوە کەمە ئێستش لە کارگەکانە خۆشببختانە ئێمە ئەو ڕێنماییانی ئەینێ کە ساڵانە چاودێری ئەو نەخۆشاناکەین کە وا باشترە چۆن عەینەکێک بەکارەهێنێ بۆ خۆر بۆ کاتی لەحیمکردن بە هەمان شێوە ئەو پارێزەری سەوتە بەکاربێنێ بۆ گوێچکەی تا ئەوەی تەسیر نەکاتە سەر گوێچکەی ناوەوە. کاک جۆر ژاوەژاوی زۆر قسەکردنێکی زۆر ئەمەش هەر بایسە بۆی کە کاریگەری هەبێت لەسەر گوێچکە کاریگەری بێت لەسەر بیستن ڤیدیۆیەکیان دانابوو لە ماوەی پێشوە کەسێک چوو تا ینی پێشانگای ئۆتۆمبیل ئۆتۆمبیل بکرێ ئەو ژاوەژاو و قسەکردنی زۆر وەکو کۆمیدیەک دایاننابوو شەو پێش ئەوی بخەوێ هەمووی لە مێشکی و لە گوێچکەیا لێی ئەیایەوە. بەڵێ بە تەئکید تەئسیری هەیە ئەگەر ئەو سەوتە وەکو وتم هەر سەوتێک بێت هەر لە سەوتی مۆبایلەکەتەوە بێت یان کەسێکە لە ستۆدیۆیەکایە مامۆستایەکی ئاینیە یان قورئان خوێنێکە تۆ لە شوێنێکە هەنێک جار هەیە. سەوتەکە هێندە بەرزە کە تەسیرت لەکە بە تایبەتی ئەگەر وەکو وتم لە یەکەم بەرکەوتنا لە 130 دەسیبڵ زیاتر بێت یان لە ماوەی 8 سەعاتە سەروو 85 دەسیبڵ بێت و بە نمونە تۆ لەسەر جادەیەکی ئەڕۆیت ماتۆرێک بەلا تا ڕات و سەوتێکی زۆر زۆر بەرزی هەیە تەسیری لێکات ئەگەر ئەمەش بەردەوام بێتەوە زیاتر تەسیری لێکات ئەو کەسانی کە بەردەوام بەرکەوتنیان هەیە بۆ سەوتی بەرز بە تەئکید بە زیاتر معڕەزترن بۆ ئەوەی کە تەئسیر لە گوێچکەی ناوەوە و ڕیشاڵەکانی گوێچکەی ناوە بکات و وەکوتم شەرت نییە هەر بە کەمبوونەوەی هەستی بیستن یان لە دەستدانی هەستی بیستن ڕاستە خۆ هەستی پێ بکە هەنێک جار هەیە لە گەنجا بە گیزەگیزی گوێچکە یا بە گێژبوون یا ئەوەی کە وا لە کەسەکەکە قسەی پێ دووباراکاتەوە تەرکیزی نامێنێ بۆ قسە و وشەکانی بۆ لێک جیا ناکرێتەوە بەو شێوەیە هەستی پێ کەواتە نیشانە سەرەتایەکانی کەسێک کە بەرەو ئەوە بچێت هەستی بیستن لەدەست بدات چییە؟ ئەوەیە کەسەکە زۆرتر مەسەلەن کۆمەڵێک حاڵەتی لێ ڕوو ئەیات بە نمونە لەگەڵ دەوروبەریا بەو شێوەی جاران تااقەتی گفتوگۆی نییە بۆ و بەردەوام قسە بە دەوروبەر دووبارە ئاکاتەوە ئەڵێ گوێم لێ نەبوو بۆم دووبارەکەرەوە ئەمەش وای لێکا خەمۆک بێت یان تاقەتی ئەو تێکەڵێ کۆمەڵایەتیی نەبێت یا تەسیر لە توانای زیرەکی و فێربوونی بکات مناڵێکە لە ڕەحلی دواوە دانیشتۆ پێشتر هیچ کێشەیەکی نەبوو لە ڕیزی دواوە دانیشتۆ هیچ کێشەیەکی نەبوو بەڵام دایکەکە یا باوکەکە کە سەردانی ئێماکاڵێ مناڵم وەکو جاران گوێی لێ نییە گوێی لە تەلەفیزۆنەکە نییە ئەچێتە پێشەوە لە تەلەفیزۆن یا بە مامۆستاکەی وتە با بێمە پێشەوە گوێم لێ نییە کەسێکە گوێ لە تەلەفیزۆن ئەگرێت سەوتی تەلەفیزۆن زۆر ئەیاتێت جەڕەسی ماڵەوەی بۆ لێ درێت یان مۆبایلەکەی گوێی لێ نییە ئەم حاڵەتانەی هەنێک جار هەیە وەک وتم ئەچێتە سەر سەرین و ئەوێ بخەوێ بە گیزەگیزی گوێچکە خەبەرێ بێتەوە یان زیاتر هەستی پێکا بە تایبەتی ئەگەر جەوەکە ئارام بێت و لە کاتی خەوا بێت کە دەنگەدەنگێکی وانە یا هەنێکیان هەیە بە گێژبوون هەستی پێکەن. کاک دکتۆر گوێچکەی ناوەڕاست هەوکردنی گوێچکەی ناوەڕاست پەیوەندی هەیە بە بیستنەوە ینی ئەو هەوکردنانە بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ هەوکردنی گوێچکەی ناوەڕاست زۆربەی حاڵەتەکان لەگەڵ هەربوونی پەتایەکە یان کە چکە ئەمیش بەشێکە لە ڕێڕەوی هەناسە ئەمیش جۆگەی ئۆستاکی بە لوتەوە بەستێتەوە و لە ڕێی لوتەوە هەناسە و هەوای بۆچێت هات کاتێک کە تووشی هەوکردن ئەبێت ئەم هەوایی ناوی کەمە بێتەوە و ئەگۆڕێ بۆ مادەیەکی شلەمەنی کە خۆی نابێت هەبێت لەو شوێنەیە ئەم شلەیە وای لێکات جوڵەی ئێسکەکانی گوێچکەی ناوەڕاست کەمتر بێت و هەوکردنی ناوپۆشی گوێچکەی ناوەڕاست وای لێکات هەستی بیستنی دابەزێت کە زۆرتر چەند نەوعێک لە بەکتریامان هەیە مەربوتن بەوە و پابندن کەوەی کە کەسەکە تووشی گوێچکەی ناوەڕاست بکەن. زۆر باشە دکتۆر تەکنەلۆژیا مۆبایل و headphone و AirPod و ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کەسێک هەم هەوکردنی گوێی ناوەڕاستی بۆ دروست بێت هەمیش ئەوەی کە هەستی بیستین لەدەست بدات و کەم بیست بێت؟ وەکو هەوکردن کەمتر چونکە هەوکردن زۆرتر لە ڕێگەی هەناسەوە بۆی تووشە بێت یان ئەگەر پەردەی گوێچکەی دڕابێت کەسەکە هەر بەکتریایە کە لە گوێچکەی دەرەوە بچێتە ناو گوێچکەی ناوەڕاست اینجا ئەگونجێت تووشی هەوکردنی گوێچکەی ناوەڕاست بێت بەڵام وەکو ئەوەی کە سەوتەکە ئەگەر بەرز بێت ئەگەری هەیە تەئسیر بکاتە سەر گوێچکەی ناوەوەی ئێستش ئەو لە تەکنۆلۆژیا ئەوەت پێڵێ ئەگەر سەوتی مۆبایلەکەت بەرز بێ یا AirPod ەکەت یان هەر شتێکی تر کە تۆ بەکارێنی هەر سەماعەیەک هەر تەلەفیزیۆنێک بەکارهێنی ئەگەر لە سەوتی خۆی زیاتری بیت پێت ئەڵێت یان ئەگەر لە شوێنێکا بیت ساعتەکەت پێت ئەڵێت کە تۆ ئەم شوێنە ڕادەی ژاوەژاوی زۆرە یا لێرە دوور بکەوەرەوە یان باشترە سەوتی ئەو شوێنە دابەزێنیت چونکە تەسیراتەکاتە سەر یان کاریگەری هەیە لەسەر گوێچکەی ناو و خانەکانی. کاک دکتۆر هەندێ نەخۆشی هەیە کاریگەری هەبێت لەسەر گوێچکە و لەسەر بیستن لەوانەیە ئێستا باس لەوە دەکرێت نەخۆشی هەوکردنی پەردەی مێشک مۆخی بڕاگە دەبنە هۆی لەدەستدانی بیستن ئەمانە مومکینە؟ بەڵێ هەموو هەوکردنێکی پەردەی مێشک هەوکردنی مێشک هەر هەوکردنێکی ڤایرۆسی وەکو پێم وتی یان سوورێژە بێت یان سوورێژەی ئەڵمانی بێت یان نەخۆشی کۆرۆنا کە هەمان بوو ئێستاش هەر هەیە ئەمانە ئەگەر هەیە لەدەستدانی هەستی بیستنی لەگەڵا بێت یان لەدەستدانی هەستی بیستن لەگەڵ هەنێک نەخۆشیە ڕۆماتیزمیەکانە چکە تەسیر لە گوێچکەی ناوەڕاست ئەکات و لە ئێسکەکانی گوێچکەی ناوەڕاست دەکات کەوانیش بەشێکن لە ئێسک و جومگەیان تایە لەگەڵ هەر نەخۆشێکی ڕۆماتیزمەیە ئەگونجێت بیستنیان قورس بێت و هەستی بیستن لە دەست بن. کاک دکتۆر شتێک هەیە زۆر جار ئەوە زۆر باس لەوە کرێت کە زۆر تەلەفۆن کردن ئەبێتە کاریگەری بێت لەسەر گوێچکە یانی ئەوانەی کە بەردەوام تەلەفۆنەکە بەڵام تایبەت ئەوانەی کە خوشکیان هەیە دوسێ ساعت قساکەم بەیەکەوە. ینی ئەمە هەیە بۆ بەدیلی ئەمە دێت ئەم سەماعەکان بەکارێنە ئەو بچووکەکەی خاتە گوێچکەیەوە بۆی کە ئەو شەپۆلانە ئەوتری ئەو شەپۆلان کاریگەری لەسەر گوێچکە چۆن هاوسەنگی بکات لەم بینەیە دەبێت چی بکات؟ هەموو گوێلێبوونێک یان هەموو بیستن و کاریگەری دەنگ لەسەر گوێچکە کە وەکو هەر لە سەرەتا وتم کە زیاتر لە هەشت سەعات لە سەروو 80 دێسیبڵەوە ئەو سەوتە بێتە گوێچکەی لەگەڵ هەر زیادبوونی دێسیبڵەکەی بەنمونە ببێتە نەوە دێسیبڵ ساعتەکە کەمتریش بێت هەر تەسیری هەیە ببێتە 100 دێسیبڵ کاتەکە کەمتریش بێتەوە بۆ چوار سەعات و پێنج سەعات تەئسیری زیاترە بگاتە 130 دەسبڵ لەوەچە لە یەکەم بەرکەوتنا تووشی لەدەستدانی هەستی بیستن ببێت. زۆر بەکارهێنانی مۆبایلیش ئەگەر زەبزەبەیەکی بەرز هەبێت ئەگەر سەوتێکی زۆر بەرز ببێت کاریگەری لەسەر هەیە و کاریگەریەکەش شەرت نییە ڕاستەوخۆ هەستی پێ بکات دوای چەند ساڵێک یا دوای چەند مانگێک لەو بەرکەوتنە زۆرە اینجا هەستی پێکات. باشە دکتۆر شێوازی پاکردنەوەی گوێ کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کەسێک هەستی بیستن لەدەست بدات؟ ئەگەر مەبەستت بەکارهێنانی ئەو گوێ پاکەرەوە و شتانەیە خۆی لە ڕێی پزیشکیا ڕێگە پێدراو نییە چکە ئەمە شلەیەکە خی گەورە یاوێتێ کە مادەیەکی مۆمی تامتاڵە کە بۆ ئەوەیە کە هەم چەورکردن و شێدارکردنی ئەو شوێنەیە و هەم بۆ ئەوەی کە هەر بەکتریایەک، تەنێکی نامۆ، حەشەرێک شتێک بکەوێتە گوێچکەی دەرەوە، نەگاتە گوێچکەی ناوەڕاست و پەردەی گوێچکە بیکوژێت. بۆیە هەموو بەکارهێنانی گوێچکە پاکەرەوەیەک بێت یان تەوقە بێ، کلیل بێ، هەر شتێکی تر بێ، هەر ئامڕازێک بێ کە بەکار بێت بۆ ئەوەی کە ئەو مادە زەردیە لاببرێت باش نییە و زۆربەی نەخۆشەکانیش کە زۆر ڕاهاتون بەهۆی پاکی بکەنەوە گوێچکەیان وشکە بێتەوە گوێچکەیان تووشی خورانێکی بەردەوامە بێت پێستیان حەساسە بێت وەکو ئیگزیمایەک وەکو قورانێکی بەردەوام بۆیان تووشە بێت لەبەرەوە باش نییە گوێ پاکردنەوەی بەڵام ئەگەر هەنێک جار هەیە کەسەکە دوای خۆشۆردن ڕاهاتوە پاکێکاتەوە یا خۆی هەر مووی ئەو شوێنەی زۆرە و گوێچکەی دەرەوە کە یەک لە سەرسی گوێچکەی دەرەوە هەم مادە ئەو مادە زەردێ دروستەکە هەم مۆمی زۆرە لەگەڵ زۆربوون و کۆبوونەوەی ئەو مادە زەردەیە وای لێکات کە گوێچکەی کپ بێت، بۆیە ئەو کاتە وا باشترە سەردانی پزیشک کا و خۆی زۆرتر گوێچکە پاکەرەوە بەکار نەهێنێت بۆ لابردنی. کاک دکتۆر کەسانێک هەن لەوانەیە پێشمەرگە بن لە سمکی عەسکەریا ئیش بکەن تەقەکردنێکی زۆر ڕاهێنانێکی زۆر لەو بابەتانە ئەیبینن ئەمانە ڕێنمایی چی بۆ ئەمانە هەرچەندە ئەوانیش هەر بە هەمان شێوە ئەو وینانیان بۆ دانراوە بۆی کە کاریگەری دەنگەکە کەمتر بێتەوە بەڵام ئەوترێت هەندێک جار دەنگێکی لە ڕادە بەدەر بەرز ئەبێتە هۆکاری لەدەستدانی بیستن یان کەمبوونەوەی هەستەکانی هەستی بیستن. بەڵێ وەکو ئەوەی کە هەیە لە کاتی ڕاهێنانە وا باشترە بۆ هەمویان بەڵێ ئەو پارێزەری دەنگە بەکار بێنن کە هەیانە ئەو نەوەکە لە سەما و لە پارێزەری دەنگ کە ئەیان درێتێ و بە هیچ شێوەیەک بەبێ بەکارهێنانی ئەوە تەقە نەکەن. بەڵام ئەمە نابێتە مای ئەوەی کە بۆ ئەگەر بچێتە شەڕێکەوە شتێکەوە ئەم ئەو کاتەوە بەکار نایەنێت ئەم گوێچکەیە ئەم دەمارانە شۆک نابن بۆی کە بەتەکیید بەتەکیید ئێمە نەخۆشمان هەبوو زۆرتر لە سەردەمی شەڕی داعشا و لە سەردەمی جەنگا کە هەبووە یان ئەو نەخۆشانە کە ئەگوجێت تەمەنێکشی هەبێت بەڵام لە کاتی خۆیان لی دیاری نەیاوە بەڵام کە ئێستا تۆ پشکنینی بۆکەیت و فەحسی بۆکەیت و پرسیاری لەکەی لە دەربارەی نەخۆشەکەی ئەڵێ لە ساڵانی زووە تەقەم کردووە یان چوومەتە شەڕەوە ئەو کاتە زیاتر هەست بەو حاڵەتە ئەکات کە گیزەگیزی گوێچکەی بۆ دروست دەبێت کە زووتر لەوەی کە هەیە لە تەمەنێکی 50 ساڵی یا 6 ساڵیە هەستی بیستنی لە دەست ئەیە کە تۆ پشکنینی بۆ ئەکەیت کە هێڵکاری بیستنی بۆ ئەەکەیت دەرەکەوێت کە ئەمە بەهۆی ژاوەژاوە هەستی بیستنی لە دەستداوە بۆیە ڕێنماییەمە ئەوەیە لەگەڵ هەموو چاوەڕوانیەک بۆ سەوتێکی بەرز کە کەسێکە ئەیەوێ بچێت تەقە بکات ئەچێ بچێت تەمرین کایە ئەیە بچێتە شەڕێکەوە وا باشترە و پارێزەری سەوتە بەکاربێنێت هەر هیچ نەبێت لۆکەیەک ئەو سەماعی لە بەردەستیا هەیە بەکاری بێنێ بۆی ڕاستەوخۆ ئەو سەوتە تەسیر لە گوێچکەی ناوەڕاست و لە هەستی بیستنی نەکات. باشە دکتۆر ڕێنمایی تۆ بۆ ئەو کەسانەی کە کەم بیستن بۆ ئەوەی بە تەواوەتی هەستی بیستن لە دەست نەدەن ڕێنمایی تۆ چی یاخود بۆ کەسێکی ئاسایی کە بۆ ئەوەی دووچاری کەم بیستی و لە دەستدانی هەستی بیستن نەبێتەوە ڕێنمایەکانت چین؟ بەڵێ وەکو ئەوەی کە چەند هۆکارێک وەکو وتم هەر لە سەرەتاوە باوە یان ئەوەیە بەهۆی تەمەنەوە یان ئەوەیە لە ڕێی ژاوەژاوەیە کۆمەڵێک شت هەیە تۆ ئەتوانی پارێزگاری لێ بکەی هەنێک شێ ناتوانانی پارێزگاری لێ بکەی. ئەوانەی کە ئەتوانێت پارێزگاری لێ بکەی بەکارهێنانی ژاوەژاو و یان شوێنی ئیشەکەی وایە کە لەگەڵ ژاوەژاو و دەنگە دەنگێکی زۆرایە ڕێنماییمە ئەوەیە کە ئەو پارێزەری دەنگە بەکاربێنێت هەر چۆنێک بۆی کرا تەسیراتی خۆی هەیە وا باشترە بەکاری بێنێت و بەبێ ئەوە نەچێتە ئەو شوێنان و ئەو ناوچانی کە دەنگە دەنگێکی زۆری تایە دەرمان بە ڕێنمایی پزیشک بەکار بێنێت چکە ئەو کەسی کە دەرمانەکەی پێفرۆشێت ڕەنگە پێی نەڵێت ئەم تەسیراتانی هەیە بەڵام هەموو دەرمانێک و لە ناویشیا لە هەموو تەسنیفەکانە کۆمەڵێک دەرمان هەیە بەرمونە ئەسپرینێک بێ بە جورعەیەکی زیاد بدرێ بە نەخۆشێک ڕەنگە ببێتە هۆی لە دەستدانی هەستی بیستن دەرمانێکی مدەڕیر بێت و بۆ دابەزاندنی زەخت بێت ڕەنگە بێتە هۆی لە دەستدانی هەستی بیستن هەر هەوکردنێک هەوکردنێکی ڤایرۆسی بەسیت بێت کە کەسەکە لێی ناڕوانێت ڕەنگە ببێتە هۆی لەدەستدانی هەستی بیستن ئەمانە چەنەها هۆکارن کە هەنێکیان هەیە ئەگونجێت پارێزگاری لێ بکرێت بەڵام هەنێکیشان هەیە ناتوانێت پارێزگاری لەگەڵ بکرێت ئەمە کەی نەخۆشەکە هەستی بیستنی لەدەستدا وا باشترە زووتر بەدەنگەوە بچێت و و چارەسەری پێویست وەربگرێت ئێمە هەنێ حاڵەتمان هەیە وەستانی هەستی بیستنە لەپڕ بۆ ماوەی سێ ڕۆژ کەسەکە هەست دەکات کە لایەکی یا هەردوو لای بە تایبەت زۆرتر لە یەک لایە کە هەستی بیستنی تەواو لە دەستداوە ئەمە هی ئەوە نیە دوا بخرێت ئەبێت پزیشک هێڵکاری بۆ بکات ئەبێ پزیشک وەکو حاڵەتێکی کتوپڕ چۆن نەزیفێکی هەیە حاڵەتێکی کتوپڕە لە دەستدانی هەستی بیستنیش بۆ هینێک ئەوە کتوپڕە وا باشترە سەردانی پزیشک بکات و چارەسەری پێویست پرسیارێکم لە دەست بکەم دانیار عەفوو باسی ئەوەت کرد کە لە یەک لا بێ یاخود لە دوو لا بێ مەرجە لەدەستدانی هەستی بیستن لە هەردوو گوێچکەکە بێ یاخود دەکرێت لە یەکێکیان بێت؟ حاڵەتێکمان هەیە حاڵەتێکی کتوپڕە وەکو وتم چۆن نەزیف کتوپڕە چۆن جەڵدە کتوپڕە دەکرێت وا بێت دوو لا بێت یان ئەوەیە یان ئەو مۆمی گوێچکەیە یان هەوکردنی گوێچکەی ناوەڕاستە لە یەک لایە ئەبێت ئەوەی کە زۆرتر لە هەردوو لایە زۆرتر یا لە بەتەمەنایە یان لەوەی ژاوەژاوەکەوەیە چکە تۆ ژاوەژاو ناکرێ بڵێ لە یەک لاوە تەسیری هەبوو تۆ لە ناو بیئەیەکای کە ژاوەژاوی تیا لەبەرەوە تەسیر لە هەردوو گوێچکاکات هی تەمەن ئەوەیە تەسیر لە هەردوو گوێچکاکە بەڵام هەوکردنی گوێچکەی ناوەڕاست ئەگونجێ یەک لا تووشی هەوکردنی گوێچکەی ناوەڕاست بێت بەرکەوتن و زەبر بۆ ئێسکی گوێچکە بۆ دڕانی پەردەی گوێچکە لە ڕێ هەر بەرکەوتن و زلەیەک بێ لەواچێت لە مناڵەکەی خۆتی بیدیان کەسێک لە شەڕێکا ئەوە ئەکات ئەمە لە یەک لایە ڕوئەیات ئەو حاڵەتی تر کەوتم حاڵەتێکی کتوپڕە کە لە دەستدانی هەستی بیستنە بەهۆی زۆربەی هۆکارەکەی دیاری نەکراوە یان تا ئێستش هۆکارەکە دیار نییە یان لەگەڵ هەوکردنێکی ڤایرۆسیایە ئەمە ئەگەر بۆ ماوەی سێ ڕۆژ لە سێ زەبزەبەی جیاوازە هەستی بیستنەکەی کە تۆ هێڵکاریەکەی بۆکەی کەمتر بوو لەوە کەمتر بوو لە ئاستی بیستنی خۆی یا بەڵێ بە ڕادەیەکە هەر لە پڕ هەستەکەم ئەم لایم لە پڕ بیستنم لە دەستداوە ئەمە هی ئەوەیە کە شوێنی بکەوێت یاڵێ وەکو گیزەگیزێکی لە پڕ هەستی پێکەم و بیستنم لە دەستداوە بۆ کۆمەڵێک چارەسەر هەیە تا زوو بەکاربێ بۆ ئەو حاڵەتە زووتر ئەگەری چاکبوونەوەی هەیە وەلو هەنی حاڵەتیشانی هەر ئەو دەمارە ئەگەڕێتەوە باری ئاسایی خۆی لە سەیا باسی 40 تا 65 کراوە بەڵام ئەگەر دەرمان بەکاربێت و چارەسەری پێویستی بۆ بەکاربێت ئەگەری گەڕانەوەی بۆ حاڵەتی ئاساییتر و پێشتری زیاترە لەبەرەوە وا باشترە سەردان کات دوا پرسیار ئەو مادەیەکی زرد هەیە لە نێو گوێچکەماندا ئەمە سوودی چییە کە خۆی باڵا دەست بۆی داناوین کاریگەری بێت لەسەر بیستنمانەوەی هەندێک جار کەسێک خۆی دەشوات دێتە دەرەوە زۆر بەزەختەوە هەمووی دەرئەهێنێت گرنگە بمێنێتەوە لە گوێچکەیە؟ بەڵێ ئەو مادەیە مادەیەکی تێکەڵەی چەوری ڕژێنە ئەوانەیە کە چەوریەکان دەریان ئەو چەوری ڕژێنانی کە لە بنی مووی گوێچکەیان و هەم بەشێکە لە ئارەقە ڕژێنیش بە هەردووکیان مادەیەکی زەردی تامتاڵ دروست دەکەن کە هەر بەکتریایەک هەر تەنێکی نامۆ هەر حەشەرەیەک هەر مێرولەیەک شتێک یان هەر شتێک بچێتە گوێچکەیەوە ئەگونجێت لەویا وەکو دژە بەکتریایەک ڕفتار بکات و نەیەڵێت تەسیراتی هەبێت گرنگە بمێنێتەوە بەڵێ گرنگە بمێنێتەوە چونکە زۆر پاکردنەوەی ئەم شتەش وای لێکات کە گوێچکە وشک بێتەوە بە تایبەتی وانی کە لەگەڵ بەتەمەن بوونان کە هەر پێستیان وشکە بێتەوە ئەمیش وای لێکات کە ئەو شوێنە وشک بێتەوە و زیاتر هەست بە خوران بکات لەبەرەوە وا باشترە بمێنێتەوە بەڵام لە حاڵەتەکە ئەگەر کۆبۆوە و چکە خۆی ئەو ینی سروشتی گوێچکە وایە ئەو مادە زەردە بەرەو دەرەوەیەتەوە لەبەرەوە گەراڵی ئەگەر هاتە دەرەوە و زۆربیان بۆ ڵێ بەکارێنم کە هەستەکەم ناشرین هێتە دەرەوە ئەگەر هاتە دەرەوە ناشرین بوو لە دەرەوەی گوێچکە ئەتوانێت بە کلێنسێکی تەڕ دوای خۆشۆردن پاک بکرێتەوە بەڵام ئەوەی کە تۆ هەستەکەی لەناو گوێچکەتایە و هەر پاکێکەیتەوە. زۆرتر بەڵێ هەنێکی هێنیتە دەرەوە بەڵام هەنێکشی ئەبیتە گوێچکەی ناو سەر پەردەی گوێچکە بەڵێ هەنێک حاڵەت هەبووە کاڵێ لە گوێچکە پاکەرەوەیە ئەو گوێچکە پاکەرەوەی بەجێ ئەهێڵێت یا ئەو لۆکەیە بەجێ هێڵێت یان گوێچکەی یا پەردەی گوێچکەی برینارەکات و بێتە هۆی دڕانی پەردەی گوێچکە و لەدەستدانی هەستی بیستن. دەست خۆش بێت زۆر سپاس بۆ پزیشکی پسپۆری نەخۆشیەکانی لوت و قوڕگ و گوێ دکتۆر هەردی سیروان کە لەم تۆرە لەگەڵمانە بوو. زۆر خوا سپاس. بەخێر بێی. سەرت سپاس. بە چاو بەخێر بێی یاخوا.